لەسەر قاوە تەوەرێکیشمان هەیە کە بە چڕ و پڕی گفتوگۆ لەسەر جۆرە جیاوازەکانی قاوە ئەکەین، باس لەوە ئەکەین با بزانین قاوە چەند جۆری جیاوازی هەیە، هەروە لەگەڵ ئەوەشا ڕەنگە زۆر کات خۆمان بیستبێتمان کە قاوە چەنەها سوودی هەیە، تەنیشتی ئەمەش زیانیشی هەیە بۆ تەندروستی ئەگەر بێت و زیادەڕەوی زۆری تیا بکرێت بەپێی ئەو توێژینەوانەی کە هەیە، بەڵام سوودەکانی قاوە زۆر زۆرە. هەر ئەمێ باس لە لێکۆڵینەوەیەکی هۆڵندی بکەم، لێکۆڵینەوەیەک کراوە لەسەر 37,000 کەس بۆ ماوەی 13 ساڵ، دەری خستووە ئەگەر کەسەکان ڕۆژانە 2 بۆ 4 کوپ قاوە بخۆنەوە، ئەگەری تووشبوونیان بە نەخۆشیەکانی دڵ 20% کەمترە لە چاو ئەو کەسانی کە زۆر زیادەڕەویەکەن لەگەڵ ئەو کەسانەی کە هەر قاوە ناخۆنەوە. بۆیە کەواتە ئەمە یەکێکە لە سوودەکانی قاوە کە تۆ ئەتوانێت پارێزێت لە تووشبوونت بە نەخۆشیەکانی دڵ. لەگەڵ هەموو تایبەتمەندیەکانی قاوە، یەکێکی تر لەو سوودانەی کە هەیەتی کە من زۆر پێم خۆش بوو ڕۆ باسی کەم، بۆ وەرزشەوان، ئەو کەسانی وەرزشەکەن، کە ئەمە تاقەیەکی زۆر زۆر باشە. یعنی ئەوەی کە زۆر جار باس یەکرێ، ئەو کەسانەی کە لەناو هۆڵەکانی لەش جوانیە یاخود دەچن بۆ وەرزشکردن، زۆر جار ڕۆژەکەیان لەوانەیە گرفتیان هەبێ، کەم خەویان هەبێ، یاخود ئەمەنە کاریان کردبێ هێزێکی کەمیان مابێ، بەڵام ئەڵێ نیو سەعات سێ چارەک پێشەوە قاوەیەکی تاڵ بخۆ، قاوەیەکی تاڵ بخۆ، بڕۆ وەرزش بکە. بەڕاستی من خۆم تاقیم کرۆتەوە، زۆر زۆر باش تاقێکی باش دەیاتێ، چونکە بۆ قاوە خۆی ئەوەی کە من پرسیارم کرد لە یەکێ لەو پسپۆرانەی کە زۆر لە بابەتە خواردنەوەکانە، یانی لەو شتانەی کە زۆر گرنگە، قاوە خۆی مادەیەکی کافاینی زۆر باشی تیایە، لەگەڵ ئەوەی کە قاوە زۆر زۆر بۆ مێشک باشە، مێشکێکت فراوان تیاتێ، ئەتوانێت لایەنی دەروونیت ئارام کاتەوە. کە مێشکێکی ئارامت هەبوو، بێگومان لێدانی دڵت زیاد کات، خوێن باشە چێ بۆ ئەندامەکانی جەستەت. بە وردەکاری بۆشی کردمەوە. بۆیە سوودی قاوە زۆر زۆر گرنگە کە ئێمە بتوانین سوودی لێ ببینین، وەکو تۆش ئاماژەو پێ ئەمە زۆر بەسوودە، بەڵام زیاتر ڕۆی تیا نەکەین. زۆر کەسمان هەیە بەیانی هەڵەسێ، شەو چەند کاژمێرێک پشووی یاوە، هیچ لە ناو سکیا نییە، مەعیدەیەکی خاڵیە، تۆ قاوەیەکی تاڵە خۆی ئەمە زیانی هەیە. ڕاستە. بەڵام تۆ ئەگەر لە کاتە جیاوازەکانا بتوانی قاوە بخۆیتەوە ڕۆژانە، ئەوەی کە دانراوە، ئەوی تۆش باست کرد توێژینەوەیە، بتوانی لە کوپێک بۆ دوان بیخۆیتەوە، لەوانەیە سوودێکی زۆر باشی هەبێ. باشە. بەس تۆ ئەگەر زیاتر ڕۆیت تیا کرد، ئەمە بێگومان زیانت پێگەێنێ، بێگومان خراپیشە و لە هەمان کاتیشا بیرمان نەچێ یەکێک لەو کەسانەی کە پسپۆڕە وتی هەر کاتێک کە قاوەت خوارد ئەگەر پەرداخێ ئاو لابوو یە قوم ئاو بخۆرەوە بۆی لە ناو دەمتا لە دەم و دانتا بەجێ نەمێنێ. زۆر باشە کاکە سەرکۆ، باست لەوە کرد لە زیادەڕەوی نەکردن بە خواردنەوەی قاوە، هەموو خواردن و خواردنەوەکان ئەگەر بێت و تۆ زیادەڕەوی تیا بکەی، بە دڵنیاییەوە لە بری ئەوەی کە سوودت پێ بگەیەنێت ئەبێتە هۆکارێک بۆ زیان گەیاندن بە تەندروستیت. ئینجا بۆ ئەوەی ئێمە سوودەکانی قاوە لە دەست نەین، ڕەنگە زۆر کات تۆ قاوەیەک ئەخۆیتەوە، لەگەڵ ئەوەشا چۆکلێتێک یاخود نوقڵێکت بۆ دانن بۆی کە ئەوەش بەکاربێنی، بۆیە نایخۆم بەڕاستی. ڕەنگە زۆر کات تۆ بەم بەیانە ئەم شتە شیرینە، نازانم، من حەزم لێ نییە. چوکلێتانە یاخود ئەو پارچە قینانەی لەگەڵی دانێن زۆر شیرین نییە. ئەی تۆ بۆ نەو خوارد کە زۆر شیرین؟ من هەر دامنا پێشتر، چونکە پێویست ناکات بیخۆم. باشە، من هەر حەزەکەم تامی قاوەکە خۆی بکەم زۆر کات، بۆیە حەز بۆ ناکەم. یعنی ئەوە نییە بڵێم شیرینی هەر ناخۆم، شیرینیش ئەخۆم، بەڵام نازانم لە دەستپێکی ڕۆژەکە زۆر بەلامەوە خۆش نییە. ئینجا تۆ گەر بتەوێت سوودەکانی قاوە لەدەست نەی، نازانم بەڕای من، ئیتر نازانم تا چەند وایە، قاوەکە خۆی بخۆیتەوە باشە وەک لەوەی شتێکی تری لەگەڵا بەکار بێنی. وەکو بڵێ قاوەکەمان خواردووە. قاوەکەمان بەس یەک دنیا ئێستا لەوانەیە بینەران پرسیار کەن، یەک دنیا کەلوپەل لەسەر مێزەکەمانە، هەمووی لەوانەیە کە ئێمەش نازانین چییە. جا هەمووشمان بە خێرایی بڵاو کردۆتەوە، میوانەکەمان ئەمڕۆ بێڵێ نازانم کامیان بخەمەوە لای کامیان بۆمان ڕێکخاتەوە. کەواتە سەرکۆ، خواستێکی زۆر لەسەر بەکارهێنان و خواردنەوەی قاوە لە ئێستا لە لای هاوڵاتیان هەیە لە چاو ساڵانی ڕابردووە، بۆی ئێمەش بە چڕ و پڕی ئەمڕۆ لە ئەم پڕۆگرامە باس لە جۆرە جیاوازەکانی قاوە بکەین، باس لە ئامادەکردنی قاوەیەکی خۆش و بەتام بکەین. زۆر بە خۆشحاڵیەوە میوانداری کاک ئەسکەندەر عەلیمان کردووە کە بەڕێزیان شارەزان لە بواری قاوە. کاک ئەسکەندەر فەرموو. سێرتەکەم لەوسەوە قەلەقی چییە بە مۆبایلەکەت تۆ خەریکی؟ بەیانی باش کاک ئەسکەندەر، چۆنی؟ ئەحواڵە زۆر بەخێر بێی سەرچاوان. سیحەتان چۆنە؟ شتەکانت تەواو دانراوە؟ نەوەڵا بەس دوای بێ چاکی. دوای چاکیەکەین باش کاکە سکەندەر. ناوبڕەکەیە. نا نا ناوبڕمان نییە لە بەرنامەکەیە فەرموو دانیشە کاکە سکەندەر. ئەرێ ئێمە سەر و کوپێ قاوەمان بەدەستەوە خواردووتەتەوە تۆ؟ من قاوەم نەخواردووە چونکە زۆر بە پەلە هاتم. قاوەیەکە بۆ بێنن؟ نا نا خۆم دوای دروستیەکەین. ئۆ باساکە ڵێ داوەتی منە ئێمەی داوەت کران بەیانە داوەتی تۆش ئەکات. زۆر بەخێر بێی. زۆر زۆر سپاس. زۆر بەخێر بێی کاکە سکەندەر. ممنونم. ئەڵێم لەگەڵ ئەم کەشە ساردەیا بەیانیان خواردنەوەی کوپێ قاوە خۆشەوە نیە تایبەتە. وەڵاهی ئەو جەوە یانی نازانم ئی قاوە و ئی مەجموعەی شتە ها. وەکو چی؟ وەڵا بۆ خواردنەکان ها بۆ نیۆڕۆ بۆ نمونە قەلە خۆی نازانم قاز و ئەها ئەم شتانە ئەم جەوە ئی ئەوەیە. دەی زۆر باشە. خێنە و کۆمەڵە خواردنی کەشێ بار قەل و گەمە قازەکە کوتاو. با ڕیکلام بۆ ئەوە نەکەین. باشە کاکە سکەندەر تۆ خۆت یانی کردوتە بە ڕۆتینێکی ڕۆژانەی خۆت لە بەیانیانا قاوە بخۆیتەوە؟ من هەم عادەتەن ئەگەر قاوە یانی ڕۆژانە قاوە خۆمەوە بەڵام پێشەوە شتێکم خواردووە یانی ئەگەر هیچم دەست نەکەوتبێ دوو دەنک خورما بێ نازانم هەرچێک یانی شتێک ئەبێ بخۆم ئینجا توانم قاوە بخۆم چونکە لە ڕووی تەندروستیەوە زۆر زۆر خراپە و منیش نامەوێ قاوەم لێ مەمنوع کرێت وەکو خەڵکێک کە زۆر زۆر بەکاری هێنا لەبەرئەوە چەنە خواردنەکەی خۆشە و چێژی لێ ئەبینی و چەنە ئیسفادەی هەیە ئەوەنەش ئەگەر نەزانی بەکاری بێنی وەکو هەموو ئەو شتانەی کە لە ژیانا هەن بۆ بەکار هێنانی ئەگەر زیاتر بەکاری بێنیت ئەوە زەرەری تەندروستی لێ ئەگەێنێت توشی قوڕحەی مەعیدە و کەمبوونەوەی ئاسن و و جاری وایە هەندێک کەس هەیە ناتوانێت لایەنی دڵی زۆر زۆر بەرزەکاتەوە تەنانەت دەست و شتێکەوێتە لەرزین لەبەرەوە باشترە کە لە تێرییا قاوە بخورێتەوە نەک لە برسێتییا. زۆر باشە من بەڕاستی دەستخۆشیت لێ ئەکەم جاری کەش گفتوگۆمان کردوە لە پرۆگرامەکە یەکێ بووی لەو کەسانەی کە خۆت هەستای وەکو من ئەتوانم بڵێم وەکو یەکەم کەس و چەند کەسێک لە سەر شەقامێکی سەرەکی شاری سلێمانی قاوەخانەیەکت دانا لەمەشەوە ئێستا بووە بە ڕێچکە لە بینی لە شاری سلێمانی و لە شار و شارۆچکەکانی تریش لە لای زۆربەی پارکەکانەوە یانی ئەگەر شوێنێکی گەورەش نەبێ کوخێکی بچووکە بەڵام چەند مێزێکی بچووکیشی تیابێ قاوە خواردنەوە خەریکە وەکوو بە کەلتوور کردنی لێیە لای ئێمە تا چەند گرنگی بدرێ بەوەی کە ئێمە شوێنی پشووەکانمان زیا بکەین بۆی کە بتوانین قاوەی تیا بخۆینەوە بۆی کە بتوانین گفتوگۆکانم و لایەنە کۆمەڵاتیەکانمان چونکە ڕۆژانە تۆ بەرکەوتنت لەگەڵ ئەم بابەتانە هەیە. خۆی هەر کە سەرەتا قاوەخانە دروست بووە بۆ ئەوە دروست بووە بۆ کۆبوونەوەی ئەو کەسانە دروست بووە کە لە ناو شارێکا ئەژین بۆ تێگەیشتنیان بۆ لایەنی کلتوری بۆ لایەنی هونەری قاوەخانەکان سەرەتا کە سەری هەڵداوە لەمەوە دروست بووە و بە درێژایی مێژوو زۆربەی ئەو بزافانەی کە دروست بوون لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی کلتوریەوە لە ڕووی ئەدەبیەوە لە قاوەخانەکانە دروست بوون بۆیە زۆربەی کات ئەو کەلیمەیە بە قاوەوە ئەنرێ ئەڵێ گەر قاوە بخۆمەوە مسەقەف ئەبم بەڵام لە مێژەوە لە مێژەوە خۆی ئەم شتە هیچ ڕەبتی نییە بەسەر یەکەوە وەکو خواردنەوەی بەڵام وەکو دانیشتنی و وەکو بەرکەوتنی لەو کەشەی کە قاوەخانەیە یانی بۆ نمونە دوور لە دووکەڵی نێرگەلە و مەجموعەی option ی ترە تۆ لەگەڵ میوانێکتا لەگەڵ کەسێکی ئازیزتا یا لەگەڵ هاوڕێیەکتا ئەتەوێت دابنیشی ئەتەوێت لە شوێنێکا دابنیشی کە بۆ نمونە فەوزایەکی زۆر نەبێت شتێکی زۆر نەبێت ئەم کەشەش لە قاوەخانەکانە دروست بووە و بۆ کلتوربوونی قاوە لە شاری سلێمانیە و بە تایبەتی لە شەقامەکانی شاری سلێمانیە بە خۆشحاڵیەوە کە ئێمە وەکو خۆمان دەستپێکی ئەم ئیشە بووین و سوپاس بۆ خوا ئێستا زیا لە 420 کۆشک لە شاری سلێمانیا بوونیان هەیە، هەریەکێک لەم کۆشکانە لە دوو کەس زیاتر ئیش لەو شوێنانە ئەکا، جیا لەوەی کە ئەم کۆشکانە هەمووی کارەبا بەکارەیەنێ، غاز بەکارەیەنێ، موڵکی شارەوانیە کە بەکاریەنێ و هەمووی دەخلێکی زۆر زۆر باشە بۆ یانی شارەوانی کە ئەم جێگایانەی یاوە بەکرێ یا کۆمپانیایەکە لە ڕێگەی شارەوانیەوە ئەم شوێنانەی یاوە بەکرێ بە خۆشحاڵیەوە ئێستا من خۆم ڕۆژانە کە بەسەر جادایە ئەڕۆم ئەبینم کۆشکێکی تازە دانراوە قاوەی تیا ئەفرۆشێ بۆ نمونە بە شێوازێکی زۆر زۆر جوان ئیشەکە بەرەو پێشەوە ڕوا بەڵام ئەوەی هەیە کە ئەبێت ئاگامان لەوە بێت کە ڕێگە لە خەڵک نەگرین، هاتوچۆی خەڵک تەسک نەکەینەوە، بتوانین کە بۆ نمونە ئیشەکەمان بە پاکی و بە جوانی بڕوا بۆ ئەوەی کە. شتێک بێ کە خەڵک چاومان لێ بکا نەک ئەوەی کە ببێتە دیاردەیەکی ناشرین لەناو کۆمەڵگایە. زۆر باشە دەستت خۆش بێ کاک ئەسکەندەر تۆ وەکو خۆت باست لێوە کرد ئێوە یەکەم کەس بوون کە بۆ نمونە ئەم کارەتان هەڵبژاردووە سەرەتای دانانی کارەکەت بۆ نمونە خواستی هاوڵاتیان چۆن بوو بۆ بەکارهێنان و خواردنەوەی قاوە لەگەڵ ئێستای ئەگەر بەراوردێکی بکەی سەرەتا چۆن بوو بۆ نمونە پێشوازی هاوڵاتیان بۆ ئەم کارە لە چ ئاستێکا بوو؟ من لە ساڵی 2017 کە لە شەقامی سالم کە بە سەهۆڵەکە ناسراوە کە لەوێ قاوەخانەکەمان دانا بیرمە یانی وەکو ئەوە یەکەم ڕۆژ خۆمان ئەو کۆشکەی کە دامان نابوو لەگەڵ قاوە و لەگەڵ موزیک و مەجموعەیە کتێب و شتمان دانابوو خۆمان ڕوومان نائەها و زۆر لە بەردەمەکەیا بۆستین لەبەرەوەی خەڵک تەعلیقی لێیانەی و کاکە خۆێرە پاریس نیە بە چیە داتان ناوە لێرە بۆ نەتان کرد بە چاخانەیەک و ڕێژەی قاوە خواردنەوە ئەی چۆن ئەم قسانە تۆی سارد نەکردەوە کاک ئەسکەندەر ئەوە زۆر گرنگە چونکە ڕەنگە زۆر گەنج هەبێ دەستی یا بێتە کارێک بەڵام ئیتر بە دوو قسەی لەو شێوازە بڵێ ئەم کارە بۆ من گونجاو نیە با بیگۆڕم ئەو بۆیە قسەکەم پێ بڕی چونکە ئەم بابەتە گرنگە دواتر قسەکەی خۆشت تەواو کە بۆمان. وەکو زۆر زۆر لەو بابەتانە ڕوویا یانی خۆشتان زۆر باش ئاگادارن بێجگە لە قسەکان و زۆر زۆر موشکیلەی کەمان بۆ دروست بوو بۆ لابردنی بۆ داخستنی بۆ ڕوخاندنی بەڵام نازانم یانی گەنجێک کە بۆ نمونە هەدەفێکی هەیە لە ژیانیا یان چەند نوقتەیەکی داناوە لە ژیانیا کە ئەیەوێ پێی بگا باوەڕ ناکەم هیچ شتێک ساردی کاتەوە چونکە لە بین لە ژیانا شتێکە یانی یا تۆ بەردەوامە بیان ئەبێ بۆستی وەستانیش یانی مردن. یانی وەستانەکە یان بەگدانانەکە یانی مردن لەبەرئەوە دایمە کە لەسەر ئەو کارەی خۆت لەسەر ئەو بیروباوەڕەی خۆت کە شتێک کە دەستە یاوەتێ لەگەڵیا بڕۆ نەتیجەی ئەبێت یانی یانی ئێوە جەنابتان بەنمونە چەند ساڵە لەسەر ئەم شاشە جوانە زۆر کەسی کە هەبووە ئەم ڕۆیشتووە ئەو ڕۆیشتووە ئەو ڕۆیشتووە ئێوە ماونەتەوە بۆ نمونە جوانیەکەتان بۆ نمونە چەند ئی کورسات بێ ئەوەنە ژی خۆتانە کە خۆتان لە شوێنی خۆتانا ماونەتەوە یانی شت بەردەوامی موهیمە تیایە نەک ئەوەی کە بۆ نمونە من چیم کردووە چی ئەبێ چۆن ئەبێ شانم چۆنە باڵم چۆنە شەهادەکەم چۆنە ئەوەیە کە بەردەوام بی لە ژیانە چونکە ژیانیش یانی بەردەوامی چونکە هیچ ڕۆژێک چاوەڕێی من و تۆ ناکا کە نەیینە دەرەوە لە ماڵەوە ڕۆژەکەیەت و ئەڕوات و لەوانەیە ئێمەش بۆ نمونە نەتوانین بگەینە ئەوەی کە بمانەوێ ئەمڕۆ بڵێین وەڵاهی ناچینە دەرەوە و بەڵام ئەبێ ژیانمان بڕوا. ژیان بەردەوامییە یانی ئەبێ لەگەڵیا بڕۆی بۆ هەموو گەنجێک یانی کە دەستی یاوەتە هەر شتێک تەنانەت من وای لاتبوو کەسی نزیکی خۆم هاوڕێی نزیکی خۆم ئەیوت تۆ یانی ئیشێکی باشت هەبووە بۆ هاتووتە سەر ئەم ئەم ئیشە بچیتە ئیشەکەی خۆت بکەی باشە چونکە من پێش ئەوە ئیشێکی زۆر زۆر باشم هەبوو بەڵام ئەمە وەکو حەزێکی خۆم وەکو خولیایەکی خۆم وەکو ئەوەی کە خۆم قاوە خۆرێکی باش بووم قاوەی باشم دەست ناکەوت لە تاقە قاوەخانەم دانا. نا ئەمە ئەمە بەڕاستی چەنە گرنگە وەکو خودی خۆت کە چەند سوودت بینیوە لانە بیریشمان نەچێ چەند کەسێی کەش دەستی کار زیاد کات یانی من بەڕاستی ئەو ڕێژە ئەو ڕێژەی قاوەخانەی کە باست کرد لە شاری سلێمانیا بەڕاستی دڵخۆشم کە ئەبینم کچان و خانمانیش ئێستا هاتوونەتە سەر کار یانی ئەمە دیوێکی تری کۆمەڵگاکەمان پیشانەیە کە هۆشیاریمان هەیە بەرامبەر ئەوەی کە ئەوانیش نابێت لە ناو چوارچێوەی خانوویەکا بن و بێ ئیش بمێنەوە ئێستا بینی لە شەوانیشا کارەکەن یانی ئەمە جێگەی دڵخۆشیە بەڕاستی بۆیە من سەرکۆر بۆ کارکردنیش نەبێ ڕەنگە زۆر کات پێمان شەرم بوو بێ ئێمە وەکو کچان بە شەقامی سەهۆڵەکەیا بڕۆین دابنیشین لێ بەڵام ئەم جۆرە کۆشکانە ڕێگە خۆشکەر بوو بۆی کە کچانیش بێنە دەرەوە. بە تاکید ئەو ئێمە یانی پێش ساڵی 2017 یانی خۆمان لەوانەیە لەگەڵ کاک سەرکۆیا چەند شەو لە سەهۆڵەکە بووبێتین یەکمان بینیبێ یا لەگە برادەرانە باوەڕکە یانی عایلە و شت نەمابوو لە سەوەڵەکە بەس سوپاس بۆ خوا یانی لە دوای 2017 و 2018 و 2000 یانی هەتاکو ئێستا ماشەڵا یانی شەوانە چەنە کوڕی تیایە ئەوەنەش عایلە و کچ و ژن و مناڵی تیایە کە یەن بۆ خۆیان پیاسە ئەکەن و شتەکان زیای کردووە بەڵام میترەوەی هەیە بەڕاستی من لێرەشەوە بام قسەیە بکەم داواکارم کە تەنزیم بکرێ جوان بکرێ یانی هەست بکەم ئێمە برادەرێکم شتێکی جوانی وت وتی سەهۆڵەکە ژووری میوانی سلێمانییە ئەگەر لە سەهۆڵەکە بۆ نمونە کەسێک بێ خواردنێکی خۆش بخوا وەسفمان ئەکا قسەیەکی ناخۆشی پێ وترێ زەممان ئەکا لەبەرئەوە داواکارم کە تەنزیم بکرێ بە شێوازێکی جوان بەبێ هاقی هیچ کەسێ بخورێ. کە ئەم شتە ئەڵێم بۆیە ئەڵێم کە حەقی هیچ کەسێ نەخورێ کە شتەکان بۆ نمونە بە ڕێک و پێکی بێ بە جوانی بێ هەمووی یەک sign یەک دیزاین یەک موزیک بێ یەک ڕەنگ بێ ئەو ناوە زۆر زۆر شتێکی جوانە بێ یانی سەوەڵەکەی هیچی لە شانزەلیزێ و لەو لە تەقسیم و مەجموعەی شوێنی کەم کەمتر نییە. وەڵا من بە خۆشتری ئەزانم. بە تەئکید بۆ ئێمە خۆشترە ئاخر ئێمە ئێمە ڕابردوو ڕابردوومان هەیە لەگەڵیان. یانی شتێک هەر بە یادگاری بەڕاستی خۆت باش ئاگاداری. ئێوارەیشان من ئەمە با بینەرانیش لەوانەیە زۆر کەس بەرکەوتنیان بێ. ڕۆشتین بۆ سەوەڵ چووم بۆ ئێوارێ بۆ لای برادەران سەیرکەم هیچ کەسێک شوێنەکەی خۆی نەکردبۆوە. چییە وەڵا بڕیارێ دەرچوو ئەم شتانە هەمووی ئەبێ لاببرێ. سەهۆڵەکە بەو شتانەوە جوانە. ئەوە یارییەکە چاوەڕێی نەتیجەکەیەکەین. ئەوە بوو کە من بەڕاستی لێرەوە دەستخۆشی لێکەم کاک قوباد بڕیاریە خۆی هات تیەوە چیە بۆ گەنجەکان کەس لێرە نییە وەر لای خۆشە دانیش وابزانم بەڵێ بەڵێ. بڕیار درا دەی با بکرێتەوە ئاوەیانێکی تێکەوت ئێستاش هەر کەسێکمان بێتاقەتێکمان لەبێ دەورە پیاسەیە بکە پیاسەیەکی سەهۆڵەکە ئەکەی تر تا ئارامێ ئەوە خۆشە یانی بەڕاستی ئەمە بەشێکە لە لە ژیانی ئێمەی گەنجەکان بە تەئکید بە بەڵام تەئکید. من پێم خۆش بوو تا چەند گرنگە باسی ڕێکخستنە کرد. هەموو شتێک جوانی خۆی هەیە ئێستا من دوێنێ شەو بەڕاستی ویستم پرسیاریشت لێ بکەم فیستیڤاڵمان هەیە دەروازەی سلێمانی بەڵێ. بەڕاستی ئەمساڵ زۆر جوان ڕێکخستنیان بۆ کردووە بە تەئکید یانی بارانیش بوو کەس کێشەی نەبوو بە تەئکید کوخەکان هەریەکە لۆگۆی خۆی quality بەشدار نەبووی لەوێ؟ بەڵێ لەوێ بەشداری ئەوانیش لەوێن. بینیوتە چەند جوانە بەڵێ وایە یان نا؟ یانی من دڵخۆش بووم کە بینیم سەرم کرد خەڵک دڵخۆشە خەڵک پێکەنێ مناڵە شوێنی خۆی هەیە بەخوا شتێکیان دروست کردووی بابە نوێلەکە من حەزم دوازمە کە دوایان کەوم. وەڵای منیش. بەڕاستی چێژی لێ وەرەگری وایە یان نا؟ نانێکی خۆشە خۆی یانی زۆر زۆر خۆشە تا چەند گرنگە ڕێکخستنیش هەبێ بۆ نموونە وەکوو شەقامی سالم تێکەڵبوونێکی وا نەبێ کە خەڵک نەتوانێ بڕوات یایە یانی بتوانی شوێنەکان تۆ شوێنێکی خۆت هەیە بە جوانی ڕایگری. ڕەنگێکی جوان، میوزیکێکی جوان، ئەملا ڕەنگێکی جوان، میوزیکێکی جوان، بۆی ببێتە بەشێک لە کەلتوری خۆمان. بەڕاستی من کاک سەرکۆ چەند جار خۆشم داوام کردووە لە یانی ئەو کەسانی کە بەرپرسن لەم ئیشە کە بۆ چی ڕێکی ناخەنەوە کە بۆچی چاکی ناکەن هەموو کاتێک یان بۆ نمونە حکومەت پارەی پێ نیە بۆ ئیش بۆ ئەمە یا ئەوەیە خەڵک گوێ ناگرێت لە ئەو کەسانی کە لەوێ ئیشەکەن گوێ ناگرن لێیان کە بۆ نمونە شتەکان تەنزیم کرێ بەڵام ئەمەش پێویستی ینی پێویستی بەوە بێ بۆ نمونە ئەو تاکە بیرکاتەوە کە تۆ لە شوێنێکای کە بۆ نمونە ئەم شوێنە پێ وترێت سەهۆڵەکە و بە چەندین ساڵە بەردەوامە و خەڵک کە یەتە سلێمانی بەڕاستی من خۆم ئەگەر بمەوێ برادەران ببینم یانی لێی شوێنێ نابینم بەس لە سەوڵەکەیا بینم نەک یانی برادەرەکانم ئەوەی کە لە سلێمانین ئەوانەی کە لە هەولێر و لە شارەکانی کەشەوە یەن هەمیان زۆربەیان لە سەوڵەکە بینم چونکە بەس ئەوێ بە وازانن کە پیاسەیەکی تیاکەن یان شتێکی تیا بخۆن ئەم ئیشە ئیشی حکومەتە ئیشی تاک نییە یانی من وەکو لای خۆم وەکو خۆم لە الحمدلله لە 2017 تاکو ئێستا وەکو تەنزیم وەکو ڕێک و وەکو پاک و خاوێنی شوێنەکەی خۆم پاراستوومە یانی چەند جێگەی کەشی تایە ئاوایە بەڵام بە عامەتەن یانی ئێستا ئەگەر خۆت ڕۆیشتبێتیتە بەشی خوارەوە یانی کە ئەڕۆی تویتەوە هەستەکەی گیانت هەمووی پیس بووە لەبەرەوەی خاستەن لەم جەوایە کە سارد و بالضبط ئەمە گەر تەنزیم بکرێتەوە ئیشی حکومەت و شارەوانیە. ئەوان پێیان ئەکرێ یانی وەکۆ نیە کە بۆ نمونە شەخسێک بچێ ئەم ئیشە بکا. تۆزێ خاوەن کارەکانیش خۆتان ئەتوانن ئەوە ڕێک بخەن. خاوەن کارەکان موشکیلەکە چیە بۆ نمونە من خۆم ئەڵێم خۆم کردوومە بەڵام ناتوانم بۆی کە بڵێم بیکە چونکە ئەڵێ تۆ بۆچی پێم ئەڵێی ئیشی تۆ نیە یانی ئەو بە ئەرکی حکومەتی بزانێ بالضبط ئەو بە ئەرکی حکومەتی ئەزانێ وە حکومەت لەم کاتە ئێستا من بۆچی ئیشەکەی خۆم بە مەزبووتی ئەکەم لەبەر ئەوەی من لە شوێنی خۆما پارەی کارەبایم، زەڕیبایم، پارەی شارەوانیم، لەبەرئەوە ئەبێ ئیحترامی شوێنەکەی خۆم بگرم، بەڵام کەسانێکی تیایە کە بە free لەویا ئیشەکەن هیچ پارەیەک نایەن، ئەو نازانێت کە چۆن تەعامول لەگەڵ شوێنەکەیا بکا. ڕاستە. وە عادەتەن ئێمەی کورد ناتوانین لەگەڵ شتی بێ بەرامبەرا تەعامول بکەین. ئەبێ هەموو شتێ پارەی بۆ بەین. ئەڵێی بەلاشە وانیە؟ بە بەلاش نابێت. باشە کاکە ئەسکەندەر با ئینجا بێینەوە سەر باسکردنی قاوە. تۆ خۆت ڕۆژانە چەند کوپ قاوە ئەخۆیتەوە؟ من تەقریبەن سێ بۆ چوار لەوەی خۆتان لەو فنجانە لەم فنجانانە سێ بۆ چوار زۆر چاکە. ئەی ئەگەر بۆ نموونە سەفەر بکەی لە کاتی گەشت و سەفەرەکانا چۆن ئەم قاوەیە بەردەست ئەخەی؟ ئینجا ویستم باسی ئەوەشمان بۆ بکەی. تورەکەیەکم پێ بوو هەموو شتەکانی تیا بووە تا دایان ناوە. باشە ئەم تورەکەیە بۆ ناو ئەم تورەکەیە بۆ ناو فڕۆکەش وابزانم ئەیبی لەگەڵ خۆتا وەنیە؟ یەکێک لە ڤیدیۆکان ئامادەیە ئێستا ئێمە و بینەرانیش ئەیبینین لەناو فڕۆکەی تۆ خۆت قاوە بۆ خۆت ئامادەکی باسێکی ئەوەمان بۆ بکە. وەڵا عادەتەن من بۆ هەموو شوێنێک کە ئەچم ئەم هینەم پێیە ئەم ئەشیانە. ئیتر جاری وایە بۆ نمونە گەر بۆ شاخ و بۆ نمونە بچین بۆ شار باژێڕ یا بۆ شوێنێک جانتا گەورەکە ئەبم لەگەڵ خۆما بەڵام. با من جوان سەیر کەم. ئێستا مە لە ناو تەیارەکەیا یانی شتەکان کە لەبەر دەستما بوو هەر ئەوە نەکرا پێم. با کاکە لەگەڵ تۆیا سەفەر کەی خۆشە کاک وەڵا لە ئەسکەندەر بێ قاوە خزمەتتانە نابی. لە خزمەتتانە. کەس نەبوو داوای قاوە لێ بکا بڵێ فنجانێ وەڵا قاوەش بۆ یەک دوو دانە وەستا بوون وتم بەخوا یەک دانەم دروست کردووە ئەگەر چاوەڕێکەن بەسەر چاو. بەسە لانە باشە. 33 کەرەسەکانم هێناوە دانەیەکم نوقسانە نازانم لە کوێ دانراوە. کاک ئەسکەندەر بۆ هەڵنەستین کۆمەڵێک شتت هێناوە لەگەڵ خۆتا با ئەم شتانە شانی بینەران و خۆشمان زانیاریمان هەبێت لەسەری بزانین ئەمانە چییە چونکە من و سەرکۆش بەڕاستی نازانین وەنیە وەستا سەرکۆ؟ ئەمە ئەمە دەستپێک بۆ مە شتێک ئەمە ئەمە چۆن ئیشەکات؟ ئەمە هەر لێرەوە دە ئیشەکات. ئەمە بزانێت چەند گرام قاوە ئەمە وەنیە؟ بۆ میزانی قاوەکەیە. باش شتەکانمان بڵاو کردۆتەوە پێمان بڵێ یارمەتی بەین ئەمە وەڵا ئەوەشم ئەوێت ئەمە بۆ قاوەکەیە کاک ئەسکەندەر من چوار ڕۆژم ئەمەیان فەرموو. خەجاڵەتم ماوە سەرکۆ. ئەمەش لێرە. کاکە سکەندەر ئێستا ئەومان پێ بڵێ چی زۆر زۆر زەڕورە کە تۆ لەگەڵ خۆتا بیبەی؟ چی ئەبێ چی بیر نەچێ چی لە هەمووی گرنگترە جگە لە قاوەکە خۆی؟ جگە لە قاوەکە پێڵین تاحونەیە پێڵین grinder کە ئەمەیە قاوەکەی پێ ئەهاڕین. باشە. ئەمە لە هەمووی زەروورترە لەبەرئەوەی کە ئەگەر قاوەکەشم پێ بێت ئەگەر شتێکم پێ نەبێت کە پێی بهاڕم. چیت پێویستە؟ ئاوی گەرمیشیان هێنا دادرا؟ ئێت ئاوی گەرمیش ئەو زۆر باشە. ئێستا ئەتوانین قاوە دروست بکەین بەس چ نوعێکتان بۆ دروست کەم کە بەشی هەموومان بکا؟ قاوەیەکی خۆش تۆ بە چ قاوەیەک ئەڵێی قاوەیەکی تایبەت و خۆش کاک ئەسکەندەر؟ وەڵاهی بە جێمکس ئەتوانین شتێکی خۆش دروست کەین بەمە ئەتوانین شتێکی خۆش شتێکی جیاوازمان پێشکەشەکەیت؟ ئەروەڵا بەسەر چاو. ئینجا لەگەڵ قسەکردنیشا باسی ئەومان بۆ بکە چەند جۆر قاوە هەیە کاک ئەسکەندەر؟ جۆرەکانی قاوە زۆر زۆرن بەتایبەتی ئێستا کە بۆ نمونە flavor ی تازەی بۆ دروست بووە لەبەرئەوەی بزنسی قاوە یانی بازاڕی قاوە ئێستا حالیەن لە دوای نەوتەوەیە لە دنیایە لەبەرئەوە نوعەکانی قاوە زۆرن بەڵام ئەو نوعانەی کە لە بازاڕی دنیایە زۆر زۆر مەرغوبن بەڕازیلیە کە تەقریبەن لە سەیا پەنجای قاوەی جیان پێگەیەنێ کۆڵۆمبیە ئەیسیوبیە ئەمریکای لاتینە و پێشتر یەمەن بووە کە هەندێک لە ئەفسانەکان کە ئەڵێن کە پێش ئەوەی کە لە ئیسیوبیا قاوە بدۆزرێتەوە لە یەمەن قاوە دۆزراوەتەوە. ئەی لەم مێژووە جوانە کوردی تیا نییە کاک بەڵێ کوردیشی تیایە بەڵام ئەوە بووە ئێمە لەبەرەوەی مێژوونووسی باشمان نەبووە. ڕەنجەکەمان بە زایە ڕۆشتووە. واتە ئێمەش قاوەی تایبەتمان هەبووە نییە؟ قاوەی تایبەتمان هەبووە، قاوەی قەزوانمان هەبووە کە بۆ ماوەی 80 ساڵ مەعمەلەکەی لە وڵاتی پاریس بووە، بە ناو و لۆگۆی کوردییەوە ئەم قاوەیە بە جیهانا بڵاو بۆتەوە و فرۆشراوە. زۆر چاکە. و ئێستاش. قاوەی قەزوان کوردییە کەواتە؟ قاوەی قەزوان کوردییە و لە شاری. دیاربەکرەوە هەتاکو ئێستا یانی کە ئەو شەریکاتانەی کە بەکاری ئێنن بە ناوی براندی تورکیەوە هەر لە شاری دیاربەکر و لە شارە کوردیەکانی خۆمانەوە وەری ئەگرن قاوەکان. ئێ ئینجا ئێستا بۆمان باس کرد. شتەکانمان هەڵوەشانم. ئێستا ئەمە چیە کاک ئەسکەندەر؟ ئەمەش هەر جۆرێکە لە ئەمە چیە بەدەست منەوە؟ نەفسی شتە ئەمە هەردووکیان یەک ئیش ئەکەن هەردووکیان بۆ قاوەی ئێسپرێسۆ بن قاوەی ئێسپرێسۆ لە پەستانی گەرمی و هەڵمەوە دروست ئەبێت بۆ دروستکردنی قاوەیەک لێرە ئەمە ئاوەکە دانێین و ئیتر بەس ئێستا من نازانم هین بووم چ قاوەیەکتان بۆ دروست کەم. وەڵا ئیتر قاوەیەکی خۆش ئێمە نازانین کاک ئەسکەندەر ئێمە موسەقەف نین وەنێ سەرکەوە. جا بەڕاستیەوە باسی ئەوەت کرد یانی لەگەڵ ئەو کە ئەمەش هەر بۆ قاوەی ئێسپرێسۆ بێ. لەگەڵ ئەوەی کاک ئەسکەندەر تا تەواو ئامادە بێ لان لایەنێکی کەی زۆر زۆر گرنگە ئەچیتە ئەم کۆفیانەوە یانی یەکێ لە بابەتە گرنگەکان بوونی کتێبە لەوێ هەیە یانی ڕاستە. ئەبینی. چەندین لە هونەرمەندان، ڕۆشنبیران، خوێنەران ئەبینی لەگەڵ خواردنەوەی قاوە یاخود هەندێ جار مناقەشەیەکی هونەرییە بەیەکەوە دانیشن یاخود بۆ بۆ ئەوەی کە بتوانن کاتەکانیان لێ بەسەرن کتێب بوونی هەیە کە بتوانی کتێب بخوێنیتەوە. تا چەند ئەم بابەتە خۆت گرنگی پێوە تا چەند ئەمە بۆتە بەشێکی تری گرنگ بۆ ئەو شوێنانەی کە قاوەخانەی لێیە بۆی کە بتوانن ئەدیبان و ڕۆشنبیران ناوێکی قورسمان لەسەرە سلێمانی مەڵبەندی ڕۆشنبیریە بەڵێ. کە بتوانین لەم شوێنانەشا خوێندنەوە، سمینار، کۆڕی تایبەت، کۆبوونەوە هونەرییەکان هەبێت. کاک سەرکۆ ئێمە تەقریبەن ئەگەر باسی ئەو چۆن ئەڵێی ئەو ڕێچکەیە بکەین ئێمە دەمێکە بۆ نمونە لە سلێمانیا ئەو نوعە ئیشانەمان هەبووە کە لە قاوەخانەکانا بکرێ بۆ نمونە زۆر قاوەخانەشمان هەبووە کە کتێبخانەش بووە لەگەڵیا بەڵام لای ئێمە ئێستا ینی بە بۆنەی ئەوەی کە ئەم social media و بەکارهێنانی ئەپ و شتەکانەوە بۆ کتێب کتێبی physical یانی بە کتێب خەڵک بەدەستیەوە بگرێت زۆر کەمتر بۆ لە جاران بەڵام بە خۆشحاڵیەوە ئێمە لە چەند ڕۆژی ڕابردووە کتێبی کاک هیوا قادر من و شارەکان لە لای ئێمە بڵاو کرایەوە کە خۆی لەوێ بوو ئیمزای کرد بەڕاستی ئەم چالاکیانە زۆر زۆر پێویستە بۆ شاری سلێمانی کە چونکە دەردی جەناب دەردی جەناب وتێ ناوێکی قورسمان هەڵگرتووە و ئەبێ ئاگاشمان لە ناوەکەمان بێت. باشە کاکە سکەندەر پرسیاری ئەوەم لا دروست بووە ئێمە قاوە ئاوا بە دەنکی بیکڕین خۆشتر دروست دەکرێ و ئاماداکرێ و تام و لەزەتێکی تایبەتری هەیە یاخود ئەو قاوانە بکڕین کە خۆی هاڕاوە و ئامادەیە بۆ خواردن چ جیاوازیەکیان هەیە ئەم دوانە؟ قاوە ئەگەر بۆ دروست کردن یانی لە ماڵەوە ئەگەر بە سەریعی بتێ دروستی بکەی ئەوە ئەو قاوەیە بەکار بێنە کە یانی بۆ یەک وەجبە بۆ نمونە میوانێکی زۆرت دێت باشە ئەتەوێت قاوەیان بۆ بکەیت ئەم پرۆسەیە زۆرتری پێچێت. هەستیشەکەی دەنکەکە ئەکڕیت و ئەیهاڕیت و دوایەوە دروستیەکەی. ئاخر بۆ تام و چێژ باسەکەم بۆ تام و چێژ تەبعەن قاوەی دەنکەکە باشترە. چ جیاوازیەکی هەیە؟ لەبەرئەوەی کە fresh ترە و کات کەمتر ئەمێنێتەوە لە قاوەکانی تر لەبەرئەوە ناکرێت وەجبەیەکی زۆر هاتبێ یان ئەویش بە ڕەنگەکەی بە بۆنەکەی بە شێوەکەی ئێستا ئەم قاوەی جەنابت سەیریکە ئەم قاوەیە. ئێستا من قاوەیەکی کۆنیشی پیشانێم سەیرێکی ئەوە بکە. ئێ کەواتە ئێستا پێمان ئەڵێی چ قاوەیەک تازەیە و fresh ە و چ قاوەیەکیش کۆنە وەنیە جیاوازی ئەوەمان بۆ بکەی؟ بالضبط ئەو تۆ نەوهاڕیوە کاک ئەسکەندەر هاڕی. ئێ کەواتە ئێستا ئەمەیان تازەیە کاک ئەسکەندەر؟ بەڵێ ئەوە ئەوە تازەیە هەر با لەسەر ئەمە دیار بێت سەیرێکی ئەمەش بکە. ئەمە دوو roast ی جیاوازن باشە ئەوە medium roast ە ئەمە dark roast ە. کاکە بە کوردی قسە بکە نایزانین. ئەمەیان یانی برژاندنەکەی زیاترە ئەمەیان ئەمەیان برژاندنەکەی مامناوەندە. ئەها باشە. باشە بەڵام سێری ڕەنگی ئەم کە لەگەڵ ڕەنگی ئەوە تۆخترە و ئەتوانی دەنکێکیش بێجگە لە هینەکەی ئەم قاوەیان fresh تر و تازەترە لەگەڵ ئەمەیان ئەمە تەقریبەن تەسەور ئەکەم بە ڕەنگ و ڕوویا ئەزانی؟ پێش ئێشتا ئەمە سێی دە کردوو من یعنی مانگی لە مانگی دەوە ئەمە roast کراوە بەڵام ئەمە تەقریبەن دوو هەفتەیەک ئەبێت ئەمەیان fresh تر و تازەترە کەواتە. هەر بۆنەکەشی بکە بۆنەکەشی بە بۆن و بە شکڵ و بە بۆن و بە ڕەنگەکەی دیارە کە قاوەکە کاکە با کورتی کەینەوە قسەکانمان ئێستا من کە ئەچم قاوەیەک ئەکڕم. بەڵێ. چۆن بزانم ئەم قاوەیە fresh ە ئەبێ بە بۆن یا ڕەنگەکەی ئەبێ چۆن بێ بۆی کە بزانم قاوەکە fresh و ڕەنگەکەی ئەبێت چونکە ئەوە ئێستا ڕەنگەکەیم پیشان نایە کە ئەمە dark ە ئەوە ئەوەیە medium ە ڕەنگەکەی هینی پێوەیە یانی لەمەعیەکی پێوەیە. ئەو لەمەعیەی پێوە بوو یانی تازەیە. تازەیە وە کە بۆنیشی ئەکەی بۆنەکەی مێشکت کەپس ناکا یانی بۆنی قاوەکە ئەکەی نەک ئەوەنە قورس بێت کە هین بکا. ئێستا کاچین بۆ تێستی عەتر کاچین بۆ تێستی عەتر زۆربەی کات قاوەمان ئەیەنێ. قاوەکە ئەوەنەی ئەوەنەی بۆن پێکراوە بۆنی ناتوانێت ئیشی لەسەر ناکا. ڕاستە. وە بێ زۆر یانی بێ جار بەجار ئەوەش بگۆڕێت. بەڕاستی قاوە ئاوە بە تەنکیش زۆر خۆشە سەرکان دانەیەکی لێ بخۆ. من حەزم کرد بخۆین. ئێوەش بخۆ دوای. ئەی ئەم جۆرانەی تر چیە کاک ئەسکەندەر؟ ئەوە قاوەی سەوزە یانی سەرچاوەی قاوە لەمەوە دروست ئەبێت. لەمە. بەڵێ ئەمە بە هەر دەرەجەیەک کە بمانەوێت بۆ نمونە لە سەتەوە دەست پێکا هەتاکو 220 بۆ برژاندنی قاوەکان بەم شێوەیە ئەتوانین چ نوعێ قاوەیەکمانەوێ یانی بۆ نمونە بۆ قاوەی فلتەرمانەوێت بۆ ئێسپرێسۆمانەوێ یا بۆ قاوەی عەرەبیمانەوێ باشە یا بۆ هەر نوعێکی کەمانەوێ بە بە خواستی خۆمان ئەیبرژێنین. ئەها واتە ئەمەیە و ئینجا دوایەوە تۆ. بەڵێ خۆی داری قاوە قاوە میوەیە. باشە. یانی ئەچێتە ڕیزی میوەوە. ئەم دوو دەنک قاوە لەناو دەنکێک گێلاسا وەکو گێلاس وایە شکڵەکەی. وەڵا ڕەسمەکەم لا نییە جنا ناتوانم بینێرم ئێستا بۆیانە جنا بۆ دەرفەتێکی تر دەی کێشەمان نابێ. دارێکە تەقریبەن کە لە ماوەی لە ساڵێ ماندووبوونی جوتیارەکانە زۆرترین بەرهەمی دارێک دوو کیلۆ و 500 غرامە ئەم قاوەی لێ دروستە بێت. کەمە بەرهەمەکەشی وەنیە؟ تەقریبەن ئەتوانی عادەتەن پێڵێن گێلاس وەکو گێلاس وایە بەڵام دوو دەنکی بەرامبەر یەکی تیایە. نیمانە لێرە دوو دەنکی قاوەی بەرامبەر یەکی تیایە. لێرە نیمانە و لێرە ناش ڕوێت لەبەرئەوەی کە کەشێکی تایبەتی. مۆبایلەکە و ڕەسمە پێیە؟ بەڵێ. ئەتوانی پیشانم بەی بۆی پیشانی بینەرانی بینێم. تەقریبەن دەنکێکی قاوە بەم شکڵە دەرئەچێت. باشە باست لەوە کرد وتت لە دارێکا دوو کیلۆ و نیو قاوەی لێ بەرهەم ئەهێنرێ؟ زۆرترین بەرهەمی هەبێ لە ساڵێکا ئەویش پێش کاتی کرۆنا ئەجینا لە دوای کرۆناوە ئەوە بووە قاوەکان یانی لەبەرئەوەی کەش و هەوا گۆڕاوە بەرهەمی قاوە کەمتر بۆتەوە لەگەڵ جارانە لەبەرئەوە سعریشی بەرزتر بۆتەوە و خواستی بازاڕیش زۆرتر بۆ لەسەری. ئێستا چ شوێنێکمان هەیە کە چ وڵاتێک کە زۆرترین بەرهەمی قاوەی هەبێ؟ زۆرترین بەرهەمی قاوە هەتاکو ئێستا بەڕازیلە کە بەڕازیلە. بەڵێ. باشە کاک ئەسکەندەر ئەمەوێ ئەوەمان پێ بڵێی من چۆن قیاسی بۆ نمونە گرتنەوەی قاوە بزانم ئەگەر بمەوێ فنجانێک قاوە بۆ خۆم ئامادەکەم ئەبێ چەند قاوەی تێکەم و چەند ئاوی تێکەم؟ عادەتەن بۆ فنجانێک قاوە ئەگەر 200 ملیمی 200 سیسی بێ لەوەی دەستان بۆ نمونە 25 غرام بۆ 30 غرام حەسەب ڕەغبەتی کەسەکە کە قاوەی ئەوێ. بەڵام ئێمە بۆ ئێسپرێسۆیەک حەو غرام بۆ نۆ غرام single ئێسپرێسۆ دروست دەکەین بەڵێ بەڵام بۆ قاوەکانی کە عەرەبیە قاوەی کە پێی وترێ قاوەی تورکی بۆ ئەوانە ڕێژەیەکی زیاتر بەکار ئەیەنرێ. قاوەکەی زیاتر پێویستە. بەڵێ قاوەی زیاتر پێویستە لەبەرئەوەی ڕێژەیەک لە قاوەکە ئەبێتەوە بە خڵتە تیایە لە ناوی ئەمێنێتەوە بەڵام بۆ ئێسپرێسۆ ئێمە حەو غرام بۆ نۆ غرام بۆ shot ێک ئێسپرێسۆ ئەمانە یانی بۆ یەک single ئێسپرێسۆ باشە کاک ئەسکەندەر من ڕەنگە نەزانم لە ماڵەوە حەوت گرام قاوە نۆ گرام قاوە چەنێکە بە کەوچکی قاوە توانم بۆ یەک کەوچکی قاوە بۆ یەک فنجان ئەوە بێت بۆ نمونە ئێمە عادەتەن عادەتەن ئەڵێن کەوچکێکی زەڵاتە بۆ فنجانەکەت کە بەکاری ئەیەنی ئەو فنجانە بچوکانە کە بەکاری ئەیەنی کەوچکی قاوەم لە کوێ نا وەڵای منیش مەبەستم کەوچکی زەڵاتە کەوچکی زۆربەی کات وای پێ ئەڵێم کەوچکی قاوە بەڵام ئەو حەجمە وەسەتەی کە لە بەینی کەوچکی چێشت و کەوچکی چای هەیە کەوچکی زەڵاتەیە. باشە وێنەکەت نەدۆزیەوە؟ وێنەکە. قاوەکە حازر بوو؟ من ئەگەر کوپەکان وردە وردە وا حازر ئەبێت. ئەو قاوەی کە بۆ ئامادە کردووین چ جۆرێکە کاک ئەسکەندەر؟ ئەمە قاوەی filter coffee یە کە ئێستا ڕەغبەتێکی زۆر زۆری لەسەرە و تامێکی زۆر زۆر خۆشی هەیە مە جاران ئێمە لە فلیمەکانامان بینی وایە مانەزانی چا ئەخۆنەوە کوتومە قاوەی فلتەر ئەخۆنەوە شکڵ و ڕەنگی وەکو چا وایە. ئەمە چ جیاوازیەکی هەیە لەگەڵ قاوەکانی ترا قاوەی فلتەر؟ ئەوەیە کە خەڵتەکەی تیا نییە؟ خڵتەی تیا نییە ینی بۆ نمونە زۆر قاوەمان هەیە ئەمەریکانۆ خڵتەی تیا نییە ئێسپرێسۆ خڵتەی تیا نییە عەرەبی عەرەبی تیایەتی بەس. عەرەبی بەدەوی تیای نییە ئەم نەک عەرەبی ئەمەی کە ئێمە پێڵێن عەرەبی عەرەبی نییە ئەوە ستایلی تورکیەوەی کە خڵتەکەی تیایە عەرەبی بەدەویەوەیە کە ئەکوڵێت و فلتەرەکرێت و دوایەوە سارد دەکرێتەوە دوایەوە ئەنجا پێشکەش ئەکرێت. ئەو جۆرە قاوەیە کامەیە؟ بۆ نمونە. من سەردانی بەغدادم کرد بە شتە گەورەکان یانی جلوبەرگی تایبەت لە بۆنەی پرسەیا بێ یان بۆنەیەکی تایبەت بێ کەسێک بە تایبەتمەندیەکانیەوە گەڕێ بەس بڕواکە ئەمەنە تاڵە ناخورێت. ئەو قاوەی عەرەبی بەدەوی یانی ئەوە بەڵێ ئەوە ئەوان تەبعەن ئەوەنەیان فنجانە ئەوەنەیان قاوە بەلاوە موهیم بووە لە ناو عەشیرەتە عەرەبەکانا کە زۆربەی کات ئەو کەسەی کە قاوەکەی بۆ دروست کردوون نەیتوانیوە قسە بکا بۆی عەشیرەتەکەی تریان یان بنەماڵەکەی تریان نەزانن سڕی ئەم قاوەیە چییە چونکە هەر کێشەیەکیان هەبووە دانیشتوون قاوەیان خواردووەتەوە دوایەوە دانیشتوون. باشە ئەوە هەر لەسەر قسەکەی سەرکۆ منیش لە ماوەی ڕابردووە سەردانی بەغام کرد لە ڕێگا لە عوزێم مەجموعەیەک شوێنی زۆر بۆ قاوەیان قاوەیان ئەفرۆشت کاک ئەسکەندەر تامی قاوەکەیان زۆر زۆر تایبەت بوو یانی کە ئەتخواردەوە هەستەکرد زەیتی تیایە ڕاشی تیایە یانی تام و لەزەتێکی زۆر تایبەتیە بوو من ویستم لێیان بکڕم وام زانی بە ئاوا هەیە بۆ کڕین وتی نەخێر ئەمە گیراوەتەوە ئەم قاوەی بەس بە گیراوەیی ئەفرۆشرێ ئەمەیان چیە؟ ئەمە تەقریبەن پێوترێت عادەتەن پێوترێت چوکلێتی قاوەی چوکلێتی پێوترێ لەسەر ڕێگاکان ئەیفرۆشن و بەڵام مشکلەکەوێ ناوی قاوەیە ئەجینا وەکو پێکهاتەکانی تەسەور ناکەم غەیری نیسکافێ هیچ شتێکی کەی تیا بووبێ باوەڕکە چونکە من خۆم لێم خواردوو. زۆر تاڵ نەبوو یعنی زۆر زۆر بەلەزەت تاڵ نییە ئەو قاوەی کە ئەو باسێکە تامی فنجانە وابزانم هەر عەشیرەتی عەشیرەتی عەزراوی و ئەوانەن وابزانم هەر ئەو مەنتیقەیان داناوە هەر یەکەیان وتر ئامۆزا و خاڵۆزا و پورزا و شتەکان هەموویان لەسەر ئەو شەقامە خەریکی قاوە فرۆشتنن. هەر کاک سەرکۆ باوەڕکە یانی لەوێ ئەوەنە ئەوەنە لەناو کلتوریانەیە قاوە بۆ نمونە ئامۆزایەک بە ئامۆزاکەی کەی ناڵێ فەنی قاوەکەیان چییە بۆ نمونە ئەڵێ ئەچین بۆ ماڵی فڵان شێخ قاوەکەیان زۆر خۆشە. یانی هەمووی ئەیزانن بە گشتی. هەمووی قاوەکە ئەزانن بەڵام هەر ئێکیان قاوە پێشکەش بە تامێک. کاتەکەمان ئەوەنە نەماوە. وەڵا قسەکردنیش لەگەڵ ئێوە خۆشە بۆیە ئیتر. وا نییە تخوا؟ ئەم کەرەسانە چەند جوانن ئەوەی. زۆر. سەرکۆ تۆ ئەمانەم لەبەر دەستا بوایە زانی قاوەیەک دروست بۆ منم زانی جاری ڕێکیان خەمەوە نەمەزانی کام پارچەیە. من لە سەرەتای ویستم بڵێم چوار ڕۆژم پێویستە بۆی کە ڕێکیان خەمەوە بەس ئێستا بۆم دەرکەوت بە چوارەکەش نەمەزانی. جارێ تۆ هەفتەیەک تێ بەس غرامەکە بزانی چۆنی گێژە ئەوەی ئەمەیان. تۆ نەیشکێنی بە قوربان سەرکۆ. دەست خۆش بۆ خۆشتان بێ دەستەکانت خۆش بێ. بەشی جەماعەتیشی لێ مێنێت. وەڵا برادەرانیش دوایی. وەڵا زۆر زۆر تایبەتە کاک ئەسکەندەر ئەمە. نۆشی گیانتان بێ. دەستت خۆش بێ بەڕاستی ئەمڕۆ زۆر زۆر خۆشحاڵ بووین. زۆر زۆر خۆشحاڵ بووم منیش. سوپاس بۆی کە کۆمەڵێک پێداویستیت هێنا با دانیشین بۆی کە. وەڵا ویستم هەر ئەو ڕەسمە بۆ دۆزمەوە بەڵام کێشە نابێ. بۆ پڕۆگرامێکی تر قەیچێکە کاک ئەسکەندەر. سوپاس بۆ ئامادەبوونت دەستت خۆش بێ گفتوگۆیەکی خۆشمان کرد باسی زۆر زۆر سوپاس بۆ ئێوەش. جۆری قاوەکانمان کرد هیوادارین کە بتوانین شوێنەکانمان زیاتر ئاوەدان کەینەوە، گەنجەکانمان تۆزێ لە تەکنۆلۆژیا و شت دورخەینەوە بیانینەوە ناو کۆڕ و کۆبوونەوەکان و بەیەکەوە دانیشین قاوەیە بخۆینەوە و کۆمەڵێ بابەتی لە ئەدەبیاتا، لە هونەرا، لە کۆڕ و کۆبوونەوەکانمانا کە ئەمانە ئێستا بە خۆشحاڵیەوە خەستەکەین بوونی هەیە زیاتر بێت و جۆرەکانی قاوەشمان ئەمڕۆ زانی. سپاس بۆ زانیارانەشی کە یاتینێ لەسەر. سپاس بۆ ئێوەش. دەستت خۆش بێ. سپاس بۆم بەیانیەش سپاس بۆ کورسات کە هەموو کاتێک پشتگیری گەنجان و پشتگیری ئێمە بووە کە زۆربەی کات هاتوون میوانەکانیان بەرنامەکانیان لە لای ئێمە بووە. زۆر زۆر بەخێر بێی دووبارە کاک ئەسکەندەر سوپاس بۆ ئەو قاوە زۆر زۆر بەتامەش کە بۆت ئامادە کردین بێ بینەرانی ئازیز ناخۆش دووبارە. بێ بینەرانی خۆشەویست و ئازیز ناخۆش. دەستت خۆش بێ دووبارە زۆر بەخێر بێی.